بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خير خلقه محمد صلى الله عليه وسلم المبعوث رحمة للعالمين، وعلى آله وأصحابه ومن سار على نهجه ودربه إلى يوم الدين. بەڕێزان السلام علیکم و رحمة اللە و برکاته. خۆم بە خۆشحاڵ دەزانم لەوانەیەکی دیکە لە ڕاڤەکردنی فەرموودەکانی سەروەرمان نوری چاومان صلی اللە علیه وسلم بە یەک شاد دەبینەوە لەسەر پەرتووکی الاربعون النوویە. گەیشتینە وانەی گەیشتینە فەرموودەی 23. عن أبي مالك الحارث بن عاصم الأشعري رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: الطهور شطر الإيمان، والحمد لله تملأ الميزان، وسبحان الله والحمد لله تملأان أو تملأ ما بين السماء والأرض، والصلاة نور، والصدقة برهان، والصبر ضياء، والقرآن حجة لك أو عليك، كل الناس يغدو فبائع نفسه فمعتقها أو موبقها. رواه مسلم. طبعا ئەو سەحابیە بەڕێزە ناوی خۆی هو كعب بن عاصم أبو مالك الأشعري. طبعا قدم مع الأشعريين على النبي صلى الله عليه وسلم وأسلم. لەگەڵ هۆزی ئەشعەریەکان کەوا هۆزێک بوون لە مەنتیقەی لای یەمەن، لەوێن دەرێ هاتن بۆ لای پێغەمبەری صلی الله عليه وسلم مسلمان بوون. ئەوە سەحابی دیکەش هەیە هەر بڵێن لە هۆز و عەشیرەتی ئەشعەری، یەک لەوانە ئەبوو موسای ئەشعەری، وانییە؟ ئەبوو موسای ئەشعەری طبعا سەحابەشی زۆر مەشهوریشە، یەکێک بە لەوانەی کە دەنگیشی خۆش بووە، وانییە؟ پێغەمبەر صلی الله عليه وسلم دەربارەی چی دەفەرمێ؟ لقد أوتيت مزمارا من مزامير آل داود، وانییە؟ یعنی دەنگێکی زۆر خۆشیە بۆ ئەو موسای ئەشعەری. و سەحابی دیکەش هەبووە هەم لە هۆزی ئەشعەری ئەوانە وەکو هۆز ئیدی مەجموعەی بووینە هاتین لای پێغەمبەری صلی الله عليه وسلم ئیسلام بوونی خۆیان ڕاگەیاندیە. یەکێک لەوانە کەعب بن عاصم بووە و لەگەر پێغەمبەر صلی الله عليه وسلم غەزای کردیەوە. فەرموودەی لە پێغەمبەر صلی الله عليه وسلم گێڕایتەوە. طبعا پێغەمبەر صلی الله عليه وسلم ئەصحاب پرسیاریان لێ دەکرد، ئەویش پرسیاریانی جواب دەداوە بما يناسب صاحبه، بەوەی کە مناسبی پرسیارەکەی بووە و ئەوەی پرسیارش دەکات. طبعا ئەبوو مالیک ئەبوو مالیکی ئەشعەری پرسیاری کرد لە پێغەمبەر صلی الله عليه وسلم، فقال له ما تمام البر. طبعا بر معنای دیارە، وانیە چیە؟ یعنی چاکە. جا عەرەبی ماشەڵڵا زۆر دەوڵەمەندە بەڕێزان. بەڕمان هەیە، بڕمان هەیە، برمان هەیە. بەڵ. وشکایی. بڕ گەنم. بر چاکە. فقال پرسیاری کرد لە پێغەمبەر صلی اللە علیه وسلم ما تمام البر ئایا تەواوی چاکە تەواوی چاکە چییە؟ پێغەمبەر صلی اللە علیه وسلم جوابێکی داوە قال أن تعمل في السر عمل العلانیە تەمەشای فکر لێ بکەین و ئینسان ئەتو بە نهێنی ئەو کارە ئەنجام بدەی ئەو کە ئەوەی کە بە ئاشکرا ئەنجامی دەی یعنی ئەوە تەواوی چاکەیە یعنی ئەو کارە ئەنجام بدەی بە نهێنی بینی خۆت و خوای گەورە سبحانه وتعالی ئەو کارێک کەوا بە ئاشکرا ئەنجام بدەی ئەو تەمامی بێژە طبعا ئەبوو مالشی ئەشعری ڕەزا و ڕەحمەتی خوای گەورەی لەسەر بێچێک بوو لە ناسیحەکان هەتا ئەو کاتێک کە وافاتی کرد و لە سەردەمی خەلافەی ئیمامی عومەر ڕەزا و ڕەحمەتی خوای گەورەی لەسەر بێ وەفاتی کرد خوای گەورە لەوێ و لە باقی ئەصحاب یارانی پێغەمبەر صلی اللە علیه وسلم خۆشبیتن و ئێمەش بەوان شاد بکە ان شاء اللە لە بەهەشتی فردەوس الاعلی لە خزمەت پێغەمبەر صلی اللە علیه وسلم. بەڕێزان طبعا ئەمە دوو مصطلحمان هەیە الطهور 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 طبعا لێ بکانە پێغەمبەر چی دەفەرمێ صلی الله عليه وسلم الطهور شطر الإيمان بەس لەو کاتێ پرسیار لە پێغەمبەری دەکەن صلی الله عليه وسلم لەسەر ئاوی بەحر ئایا کو تعاملی لەگەر بکەیت لەسەر بەحر پێغەمبەر چی دەفەرمێ صلی الله عليه وسلم هو الطهور ماؤه الحل ميتته فەرمووی هو الطهور بەس لێ بکات دەفەرمێ الطهور بەزان فەرقەکەی چییە؟ الطهور شطر الإيمان لێ بکات لێوێن دەرێ دەفەرمێ هو الطهور ماؤه الحل ميتته دیارە وەکو معلوماتێک پێم خۆش بەڕاستی یعنی بێوەی بەڕێز بگەێنم الطهور یعنی پاکی الطهور ئەوەی پێی پاک دەکرێتەوە. الطهور شطر الإيمان بەڵێ بەڵێ. الطهور یعنی پاکی دیارە الطهور یعنی ئەو شتەی کەوا یعنی شتی پێ پاک دەبیتەوە پاککەرەوە دیارە هو الطهور ماء الحل ميتته واضحە وانە ئەوکو معلوماتێک پێم خۆش بوو بە ئێوە بەڕێزش بگەێنم. طبعا پێغەمبەر دەفەرمێ صلی الله عليه وسلم الطهور شطر الإيمان پاکی نیوەی ئیمانە ئەی نصفه طبعا بەڕێزان کە دەڵێن پاکی هەم پاکی حسی دەگرتەوە هەم پاکی مەعنەویش دەگرتەوە ئاگادار بن هەم پاکی حسی دەگرتەوە هەم پاکی مەعنەویش دەگرتەوە طبعا ئینسانی ئیماندار دەبێ زۆر پاک و خاوێن بی طبعا ئەوە مەطلبێکی خوای گەورەیە سبحانه وتعالی لەسەر ئینسانی ئیماندار و ئەوە حسیە و مەعنەویەنیش بە هەمان شێوە دەبێ چ بی؟ كما يقولون وذلك أن الإيمان كما يقولون التخلية والتحلية ئیمان چیە؟ التخلیە خۆ خاڵی کردن لە هەرچی ئەوانەی کەوا نەشیاون ئەوانەی کەوا دەنائەتن پیسن والتح لە رذائل خۆ خاڵی کردن لە رذائل وە هەروەها التحلیە خۆ ڕازاندنەوە بە فضائل. دیارە ئەوە جانبە مەعنەویەکەی. التخلیە بالطهور والتحلیە بفعل الطاعات یعنی بەوەی کە طبعا کاری باش ئەنجام بدەیت بە مەفهومە عامەکە. طبعا فوجه كون الطهور شطر الإيمان أن الإيمان إما ترك وإما فعل الترك وإما إما ترك وإما فعل. یان ئەوە تێیە وەکو باسمان کرد وازهینانە یان ئەنجامدانە. وازهینانەکە ئەوەی کە ئینسان پاک دەکاتەوە و هەروەها ئەنجامدانیش خۆڕاستدانەوەی ئینسان بەرز دەکاتەوە لە لای خوای گەورە سبحانه وتعالی. ئیمامی غەزالی ڕەزا و ڕەحمەتی خوای گەورە لەسەر بێ دەفەرمێ الطهور چییە؟ بۆ لێکدایتەوە الطهور بطهارة القلب پاکبوونەوەی قەلبە لە چ؟ من الغل والحسد والحقد و هەروەها لە لەوانە و لە هەموو ئەو نەخۆشیەکانی پێی نەخۆشیەکانی قەلب دیارە لە ڕیایە لە بوغز و ڕق و قینە و لە حەسود لە ئیلە ئاخیری ئەوەی کە هەیە. طبعا بەڕێزان یعنی ئینسان بۆ خۆمان فکر کەینەوە کەسێک وابی هەم پاک و خاوێن بێ وەکو لاشە و جسم و هەمیش وەکو ناخ هێچ زۆر ئینسانێش لێ دەبێت وانە لەبەر هەندێ الطهور شطر الإيمان نیوەی ئیمانە طبعا و والحمد لله تملأ الميزان و گوتنی دەستەواژەی الحمد لله تملأ الميزان یعنی چێ؟ وەکو بڵێ کەسێک بڵێ الحمد لله یعنی میزانی ئەعمالی ئینسان پڕ دەکاتن بە وتنی وشەی الحمد لله. ئەوش لەبەر چی؟ لەبەر چی بەڕێزان؟ طبعا ئیسپاتی ئەوەی دەکەی کەوا هەرچی سوپاسگوزاریەک هەیە شیاوی خوای گەورە بێ سبحانه وتعالی بۆ خوای گەورە بێ سبحانه وتعالی یعنی مانایەکەی زۆر زۆر گەورەیە. و دەفەرمێ وسبحان الله والحمد لله تملأان أو تملأ ما بين السماء والأرض. طبعا هو راوي لو كان الشك هي لسر آية تملأان يا تملأ هذه أو يعني هذه شك من الراوي، يعني هل قال تملأان بيغبر فرميت صلى الله عليه وسلم تملأان ما بين السماء والأرض، يعني فرميتي تملأ ما بين السماء والأرض، والمعنى لا يختلف، يعني معناه كي بڵێن ناگۆڕێ. بەڵام ئەوەش لەسەر حرسی ڕاوی يعني ئەصحابی پێغەمبەر صلی الله عليه وسلم چۆنیان وەرگرتیا ئەوها بەو شێوازەی نەقلکەن بەبێ ئەوەی کە هیچ کەم و زیادەش تێدا بێتن. کە دەفەرمێ سبحان الله وسبحان الله والحمد لله، طبعا سبحان يعني چی؟ يعني أي تنزيها لله عز وجل عن كل ما لا يليق به، يعني کو دەڵێی خوای گەورە ئەتوو بە دووری بگری لە هەموو ئەو شتانەی کەوا لایق نینە بە خوای گەورە سبحانه وتعالى. والحمد لله تملأ الميزان، طبعا ئەوە لەبەر چی؟ والحمد لله تملأ الميزان لعظم أجرها. لبرتي وسبب ذلك أن التحميد إثبات المحامد كلها لله عز وجل. أتلولا نفي هرتي أو صفتاني ولا يقنين بخواي قورا أتو لخواي قورا بدور ذكي سبحانه وتعالى، وهروها إثبات هرتي محامدك هي كواشياب بخواي قورا سبحانه وتعالى تايبت ذكي بخواي قورا سبحانه وتعالى. كذا فرميت تملأني، طبعا دو شيء برزان سبحان الله والحمد لله، يعني وتزانان دەڵێن يعني ئەوەش مەبەستە، يعني هەردووکی پێکەوەش سبحان الله والحمد لله، يعني هم نفي هم إثبات. هەردووک پێکەوە یعنی تملآن أو تملأ ما بين السماء والأرض یعنی پڕ دەکەن لە چاکە لە نێوان ئاسمان و زەوی. طبعا مەسافەی بەینی ئاسمان و زەویش بەس خوای گەورە دەزانێت سبحانه وتعالی، بەس خوای گەورە سبحانه وتعالی دەزانێتن. طبعا دەبێ ئەو زکرانە کە ئینسان دەیکا ئەو وردانە دەیکاتن دەبێ بە ماناش تێبگا، دەبێ بە حەقەت یعنی ئیدی وە کارێکی پێ بکا، وە کارێکی پێ بکا، ئینجا و هەروەها بەزار دەری ببڕی. ئەو زۆرین زاری کوی دەکات. بەڵێ ئەو زانایان دەڵێن سبحان اللە والحمد للە یعنی هەردووکی پێکەوە نێوانی ئاسمان و زەوی پڕ دەکات لە چاکە. بەڵێ ئەف بەڵێ. و دەفەرمێ پێغەمبەر صلی الله عليه وسلم والصلاة نور، یعنی چ نوێژ ڕووناکییە. نور في القلب ونور في الوجه ونور في القبر ونور في الحشر. تەماشای بەڕێزان لەبەر لەبەر حەدیثەکە مطلقە والصلاة نور، نوێژ ڕۆناکییە هەم لە قەلبی ئینسان هەم لە کو دەڵێ وەجهی ئینسان، ئینسان پێوە دیارە ئینسانی ئەوەی کە نوێژخوێنە و هەروەها لە گۆڕش ئینشاءاللە ئومێدمان وایە خوای گەورە گۆڕمان پڕ نور کاتن و هەروەها لە حەشریش طبعا وجرب تجد، یعنی ئینسان بە حەقەت دەبێ خۆی وا لێ بکا، یعنی ئەو تام و لەزەتەی لە نوێژ بکا کەوا خوای گەورە ئەو نورانەی پێ ببەخشێ. إذا صليت إذا صليت الصلاة إذا صليت الصلاة الحقيقة التي يحضر بها القلب، يعني قلب إنسان في حاضر بي، وتخشع جوارحك، وهروها لاشەی ئینسان طبعا هەم بە قەلب هەم بە لاشەش ئینسان ئامادەی هەبی لە بۆ ئەو نوێژە، تحس هەست دەکا بۆی چە؟ بأن قلبك استنار، یعنی دەدرەوشێتەوە، دەدرەوشێتەوە. وتلتذ بذلك غاية الالتذاذ، یعنی تام و لەزەتێکی زۆر زۆر دەکا ئینسان لە نوێژ. بەڕێزان یعنی دەبێ ئەمە تام و لەزەت بکەین لە نوێژ. یعنی خەڵکەکەیە دەڵێ نوێژ دەکەم با ئەو واجبەی لەسەرم لەسەرمە لەسەرم لابس، یعنی کە ئەنەما شتێکی وایەکەوە، یعنی وا هەیە بە حەقەت، یعنی مستەڵەحێک بەکاردێنی مستەڵەحێکی زۆر نەشیاو، دەڵێ با نوێژەکەم لە کۆڵ بکەمەوە. یعنی پێغەمبەریش دەفەرمێ صلی الله عليه وسلم جعلت قرة عيني في الصلاة. تەمەشایکە چەند لێک دوورە، چەند لێک دوورە. دەزانم قرة عيني یعنی چی؟ یعنی وەکو بڵێ بیلبیلەی چاوەکان، یعنی شتێک ئەتو زۆر زۆر، یعنی وەکو بڵێ کنایەکە ئەتو زۆر زۆر پێت خۆشە ئەو کارە. یعنی پێغەمبەر صلی الله عليه وسلم نوێژی زۆر زۆر پێخۆش بووە. یعنی کو ئینسان کو دەڵێ شتێک دەبینی یعنی حەز ناکات چاوەکانی لەسەر لا بدا، یعنی ئەوەندە تامەزرۆیتی. یعنی پێغەمبەر صلی الله عليه وسلم یعنی کو دەڵێ زۆر بە نوێژێ دڵخۆش بووە. ئێتر ئێمەش دەبێ وا بین بەڕێزان، یعنی دەبێ وا بین، یعنی بە حەقەت ئەتۆ یعنی کە چیە ناو نوێژ، یعنی کە هەتە مەشایکە دەڵێ چی؟ تەکبیری ئیحرام. یعنی چی؟ یعنی ئینسان ئەوەی کە پێش نوێژ زۆر شتی لێ حەڵال بوو، کە لەگەڵ تەکبیری ئیحرام زۆر شتی لێ حەرام دەبی. ئینسان بەرامبەر بە خوای گەورە سبحانه وتعالی ڕادەست، یعنی تەمەشای لەگەڵ خوای گەورە سبحانه وتعالی دەبێ. لێ دەبێ ئەو پەڕی تەواضع و خشوع و خضوعمان هەبێتن لە ناو نوێژدا بەڕێزان، هەتا وەکو ئەو سەڵاتە بیتە ئەو نورە لە بۆمان هەم لە دنیا هەم لە ناو گۆڕ هەم لە قیامەت ئینشاءاللە. و دەفەرمێ پێغەمبەر صلی اللە علیه وسلم والصدقة برهان. الصدقە یعنی چ؟ بذل المال للمحتاج تقربا الى اللە عز وجل، سەرفکردنی ماڵ لە بۆ ئەو کەسانەی کە پێویستن بە نیەتی نزیک بوونەوە لە خوای گەورە سبحانه وتعالی، چونکە ئەو نیەتە زۆر ئەساسە، ئەو نیەتە یعنی موسڵمان غەیر موسڵمان لێک جیا دەکاتەوە. ڕاستە کەسێک کو دەڵێ ماڵ دەبەخشی وەکو ئینسانیەت، بەڵام وەکو موسڵمان دەبێت نیەتیش بابێکەوە ئەتو پێ لە خوای گەورە نزیک دەبیەوە سبحانه وتعالی، ئەو نیەتە زۆر ئەساسە. برهانە دەڵێ الصدقة برهانە، پێغەمبەر صلی اللە علیه وسلم دەفەرمێ یعنی چێ؟ ئەی دلیل علی صدق ایمان المتصدق، یعنی بەڵگەیە لەسەر ئیمانی ئەو کەسەی کەوا دەبەخشی. تۆ لەبەرئەوەی مال، لەبەرئەوەی مال یعنی زۆر خۆشەویستە بەڕێزان، کە ئینسان دەیبەخشی بەڵگەیە لەسەر ئیمانی ئەو کەسەی کە صدقی ئیمانی ئەو کەسەی کەوا دەیبەخشی. و دەفەرمێ پێغەمبەر صلی اللە علیه وسلم والصبر ضیاء، ئارام گرتن ضیاء، ضیاء ڕووناکیەکە یعنی بڵێن تیشکی لەگەردایە، تیشکی لەگەڵدایە، یعنی لە نوری بەقوەترە، وانە لە نوری بەقوەترە. صبر چییە؟ حبس النفس عما يجب الصبر عنه، یعنی ئینسان جڵەوی نەفسی خۆی بکا لەسەر ئەو شتەی کەوا پێویستە ئارامی لەسەر بگری. و هەروەها گوترا، ئەو قسەش زۆر جوانە بەڕێزان، حەزم لێ بوو ئەوش لە بۆی بەڕێز نەقل کەم، الصبر هو الوقوف مع البلاء بحسن الأدب، یعنی ئینسان هو الوقوف مع البلاء یعنی لەگەڵ بەلا ئینسان بوەستێتەوە بەو پەڕی ئەدەبەوە، بەو پەڕی ئەدەبەوە، یعنی هیچ شتێک نەکا بێ ئەمریش خوای گەورەی تێدا بێ سبحانه وتعالی. طبعا معلومی جەنابیشتانە الصبر عند اول الصدمە بەدەر دەکەوی وانیە؟ طبعا فەرموویتی پێغەمبەر صلی الله علیه وسلم والصبر ضیاء، نەیفەرموو والصبر نور، و هەروەها لە نوێژدا فەرمووی والصلاة نور، وذلك لأن الضیاء فيه حرارة. ضیاء بە قوەترە شلەگەردایە کو دەڵێی والصبر فيه حرارة ومرار، بەڕاستی سەبر کو دەڵێی تاڵی تاڵی لەگەڵدایە، سەبرگرتن دەیەوێ ها ئەوەندە ئاسان نییە. ئەو جۆرەکانی سەبرش باس دەکەین ئێستا بە کورتی. لأنه شاق على الإنسان، زۆر قورسە لەسەر ئینسانی سەبرگرتن، زۆر قورسە لەسەر ئینسانی. لەبەر ئەوێ پێغەمبەر فەرمووی صلی اللە علیه وسلم والصلاة نور والصبر ضیاء، یعنی وەکو هەنێک و ملابسی خۆی میتن. طبعا زانایان صبریان دابەش کرد لەسەر سێ نەوعی. الصبر عن معصية الله سبحانه وتعالى، ئارام گرتن لەسەر نەکردنی گوناه، أن تحبس نفسك عن فعل المحرم، خۆت بگریەوە لەسەر گوناه و تاوان. و هەروەها دووەم صبر على طاعة الله سبحانه وتعالى، ئینسان لەسەر ئەوەی کە خوای گەورە ئەمری پێکردیە، ئەوە یەکەم ئەوەی کە خوای گەورە نەهی لێ کردیە نەیکا ئارامی لەسەر بگری، و هەروەها ئەوەی دووەم ئەوەی کە خوای گەورە ئەمری پێکردیە بیکە ئارامی لەسەر بگریت. و سێمین صبر على اقدار الله سبحانه وتعالى، ئەو قەدەرانەی کە خوای گەورە لە بۆی دانا. ببینی کەسێک بەڵایەکی بەسەردا دێ، بەڵایەکی بەسەردا دێ، ناشکری ناکا، سەبر دەگری، سەبر دەگری، موسیبەتێکی بەسەردا دێ، کەسێکی نزیکی لێ دەمرێتن، یعنی سەبر دەگری لەسەر ئەو قەدەرێک کە خوای گەورە لە بۆی دانایە، ناشکری ناکاتن. ئەو خوای گەورە إنما يوفى الصابرون أجرهم بغير حساب، یعنی بە حەقت سەبرگرتن کو دەڵێ ئیمانی دەوێ، ئیمانی دەوێ. لەبەر ئەوەی ئەجرەکەشی هەر بەبێ حیسابە خوای گەورە بۆ خۆی دەزانێت سبحانه وتعالی. خوای گەورە ان شاء اللە سەبرمان پێ ببەخشی بە هەم بە نەکردنی گوناه و تاوان هەم بە بەردەوامبوون لەسەر تاعات و عیبادەت و هەروەها لەسەر ئەو بەڵانەی کەوا بەسەرماندا دێ. و پێغەمبەر دەفەرمێ صلی اللە علیه وسلم القرآن حجة لك او علیک، قورئان حجەتە لەبۆت، حجەیە لەبۆت یان لەسەرت. ئەو تەبعەن قورئان دەبێ ئەمە لە کاتێک دەبێتە حجە بۆمان ئەگەر بەو شێوازەی کە باسمان کرد یعنی جێبەجێ بکەین بە گوێرەی توانا ئەمرەکان نەهیەکان خۆمان لێ بەدوور بگرین و هەروەها ئەگەر فەرمانبەرداری خوای گەورەش نەبی سبحانه وتعالی ئەوە قورئان لە ڕۆژی قیامەت دەبێتە حوججە لەسەرمان. وە پێغەمبەر دەفەرمێ صلی اللە علیە وسلم کل الناس یغدو، هەموو کەسێک بەیانی دەکاتەوە، فبائع نفسە، طبعا نەفسی خۆی دەفرۆشێ، فمعتقها او موبقها، یان ئەوتێ ئازادی دەکا یان ئەوتێ بە هیلاکت دا، یان ئەوتێ ئازادی دەکا لە ئاگری جەهەنەم، فمعتقها فيكون بيعه لنفسه اعتاقا اذا قام بطاعة الله عز وجل سبحانه وتعالى یاخود ئەو موبقها ئەی مهلكیان بە هیلاکت داتن. طبعا بینە پێش چاوی خۆمان بەڕێزان، ئەتوو سلعەکت هەیە دەیفرۆشی نەفسی خۆتە، وەکو ئیماندار ئەتو فرۆشیار خوای گەورە سبحانە وتعالی کڕیارە لێت دەکڕی قیمەتی ئەو سلعەیەش بەهەشت دەکات عرضها السماوات والارض یعنی تخوا مخابن لە ئینسان یعنی ئەو سلعەیەی نەفرۆشتە خوای گەورە سبحانە وتعالی یعنی بین لە پێش چاوی خۆمان بەڕێزان. یانی ئەجە بۆ ئەمە وا بکەین یانی بۆ سەیتەر نەبین لەسەر نەفسی خۆمان یانی لۆ نێفرۆشین لە خوای گەورە سبحانە وتعالی کە وعدەی بمەدایە کە ئەگەر إن الله اشترى من المؤمنين أنفسهم وأموالهم بأن لهم الجنة. یانی تەمەشای کە بەڕێزە خوای گەورە لێمان دەکرد بۆیە با بیفرۆشینێ. طبعا ئەوە فوائدی یەکجار زۆری تێدایە بەڕێزان، ینی کۆمەڵێک فوائدم دەرهینایە، بەس بە کورتی چەند فائدەشی باس دەکەم، ئەوەی دیکە ئەوە بۆتان ئینشاءاللە لە دوای لە گروپی دادەنێم. طبعا وەکو باسمان کرد طهور هەم جانبە حسەکەی دەگرتەوە جانبە معنەویەکەی دەگرتەوە. هەوڵ دە ئینسان هەتا پێی بکرێ بەدەست نوێژ بی، هەوڵ دە ئینسان هەتا پێی بکرێ بەدەست نوێژ بی، چونکە لۆ بەشێک لە پارچەوەی کە ئینسان دەست نوێژی ئەبیت. طبعا ئەوە دەلالەت لەسەر ئیمانی ئەو کەسەی دەکات، یعنی دەلالەت لەسەر ئیمانی ئەو کەسەی دەکاتن. یعنی ئینسان هەوڵ دە هیچ وەختێش هەتا پێی بکرێ هیچ وەختێکی بێ دەست نوێژ نەبیت. چەند خۆشە، چەند مهمە بەڕێزان. فيه فضل التحميد لله سبحانه وتعالى. طبعا تحميد الحمد لله کە ئینسان دەڵێ ئەوە وەکو باسمان کرد میسالی ئینسانی قورس دەکات لە ڕۆژێک هە پێویستمان بە یەک چاکەی هەیە، بە یەک چاکە، بە یەک چاکەی هەیە. بۆیە بە ئیمامی غەزالی قسەشی جوان دەکرێت، ئینسان دەڵێ لا یزال لسانک رطبا بذکر الله، ئینسان با بەردەوام زاری بە زیکری خوای گەورە بی سبحانه وتعالی، یعنی هیچ وەختێکی بە خەسار نەداتن. طبعا کە دەفەرمێ الصلاة نور، ئەوە بەڵگەیە لەسەر یعنی گەورەی نوێژ و هەروەها بەو پڕ خشوعەوە ئەنجامی بدەیت. بەڵێ طبعا آخر شت کە باس دەکەم لە بۆتان بەڕێزان، یعنی مناسبەتی. خۆش لە بەینی بدایەتی ئەو حەدیسە و کۆتایی ئەو حەدیسەی. هناك مناسبة ظاهرة بين نهاية الحديث مع أوله. تمشاك فبعد أن ذكر جملة من الأعمال من الطهور والتحميد كومەڵێک لەو وانە باس دەکات پێغەمبەر صلى الله عليه وسلم والصلاة والصدقة والصبر والقرآن، ذكر أن من عمل هذه الأعمال أعتق نفسه. تەمەشای هەرێک لەو کردەوانە بکا ئینسان ئەوە نفسی خۆی ئازاد کرد. ئازاد کرد لە چێ؟ لە جەهەنەم. ومن تركها وتهاون، هەر کەسێک بڵێن کەم تەرخەمی تێدا بکات لەو کارانە ئەوە أهلك نفسه، ئەوە نفسی خۆی بە هیلاکدا. لۆیە باوا بکەیت یعنی نفسی خۆمان نەجات بدەین لە ئاگری جەهەنەم و هەتا پێمان دەکرێت کاری چاک بکەین بەڕێزان، هەتا پێمان دەکرێت با کاری چاک بکەین و دەبێت لە بۆ ئەنجامدانی کاری چاشیش داوای تەوفیق لە خوای گەورە بکەین سبحانه وتعالى. صلى الله وسلم وبارك على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.